بە خۆشحاڵییەوە ئەمساڵ شاری هەڵەبجەی خۆشەویست بۆنەیەکی گەورەی نێودەوڵەتی وەکو تێدێکس ئاشتی بەڕێوەبات. سوپاسی یەک بە یەکی ئەو خۆبەخشانە ئەکەم، دەستی ماندووبوونیان ئەگوشم کە بەشدار بوون لە بەڕێوەبردنی ئەم بۆنە نێودەوڵەتییە. من وەکو speaker ێک لە ناو نۆ پیاودا تاکە خانمم کە چیرۆکی سەرکەوتنی ژیانی خۆم ئەگێڕمەوە. چۆن گەیشتم بە سەرکەوتن؟ بەربەست و ڕێگرییەکان زۆر بوون، بەڵام کۆڵم نەدا، متمانەم بە خۆم هەبوو. بە خانمان ئەڵێم متمانەتان بە خۆتان هەبێ لە هەر بوارێکا کە کاری تیا ئەکەن. مەرج نییە وەرزش بێت، هەر بوارێک. یەقینتان بە تواناکانی خۆتان هەبێ، بڕوا و متمانەتان بە تواناکانی خۆتان هەبێ کە ڕۆژێ لە ڕۆژان سەرکەوتوو بن. هەر متمانە بەخۆبوونە وای لە من کرد بە یەقینەوە بڕوام بە تواناکانی خۆم هەبێت و بگەم بە خەونەکەم و ببمە یاریزانی تۆپی پێی هەڵبژاردەی عێراق. چەندین نازناوی ناوخۆیی نێودەوڵەتیم بەدەستهێنا، لە گرنگترینیان پاڵەوانی جامی ڕۆژئاوای ئاسیا، کە ئەنجامێکی گەورە بوو، کوڕان تەنها یەک جار توانیویانە بە مێژووی عێراق ئەو نازناوە لە ئاسیادا تۆمار بکەن. ئەمڕۆم زۆر زۆر جیاوازە، بە گوڕوتینێکی جیاوازەوە هاتوومەتە دەر کە ئەوەی کە هەمە و لە توانامایە بە خانمانی هەڵەبجە بڵێم کە ئێوەش هیچتان کەمتر نییە لە تواناکانی بێریڤان، ئەتوانن داهاتووی ئەم شارە بن. ئەمە یەکەم چالاکی نێودەوڵەتیە کە لە ناو پارێزگای هەڵەبجە بەڕێوە بچێت. خۆشبەختانە هەڵەبجە خاوەن کەسانێکی بەتوانایە هەریەک و لە بواری خۆی ئەمڕۆ هاتوون لێرە ئەزمموی خۆیان هاوبەشی پێ ئەکەن لەگەڵ گەنجەکانمان بۆ ئەوی گەنجەکانمان بتوانن هەریەک و لە بواری خۆی بتوانێ چاو لەوان بکا و سوود لە ئەزمموی ئەوان وەربگرێ و هاندەرێک بێ بۆ ئەوان کە بتوانن لەو بوارە لەو بوارەی کە خۆیان ئەیانەوێ بتوان خۆیان بەرەو پێش بەرن. بۆ ئەمساڵ کە یەکەم event ی international ە لە ناو پارێزگای هەڵەبجە بەڕێوە ئەچێت، بەداخەوە تەنها یەک ژن وەکو قسەکەر بەشدارە. ئومێد دەکەین ساڵانی داهاتوو ژن زیاتر بێتە پێشەوە و بتوانین قسەکەری زیاترمان هەبێ. بێگومان ئێمە کەسانی بەتوانامان هەیە، ژنی بەتوانامان هەیە و ئومێد دەکەین ساڵانی داهاتوو بتوانین بە ئامادەکارییەکی باشتر و ژنی زۆر سەرکەوتوو بهێنین لێرە بتوانێ ئەزموونی خۆی هاوبەشی پێ بکات لەگەڵ گەنجەکانمان بۆی ببێت بە نموونەیەکی جوان و بتوانێت نموونەی کارە سەرکەوتووەکانی خۆی بخاتە ڕوو لەسەر شانۆی تێدێکس ئاشتی. پێشەکی ئەمەوێ خۆم بناسێنم من ناوم پرژەیە سەر بە وێست ئای هۆسپتڵم و پێشەکی ئێمە دایمە حەزمان کردووە کە هاوکاری community خۆمان بکەین و کۆمەڵگای خۆمان بکەین کە health care ێکی زۆر زۆر باشیان بۆ دابین بکەین سیستمێکی تەندروستێکی زۆر زۆر high quality یان بۆ دابین بکەین و ئەومان پێ باش بوو کە ئێمە تەرێکس ئاشتی هاتە event ێکی گەورە بوو کە بە ئێمەیان ڕاگەیاند و ئێمەش زۆر زۆر پێمان خۆش وەکو گەنجێک چونکە تیمەکەمان ماشەڵا گەنجی زۆر تیایە حەزمان لێ بوو کە وەکو گەنجەکان هاوکاری گەنجی تر بکەین کە بیرۆکە و ڕاکانی خۆیان بگەن بە خەڵکیکە و لەم event ە وەکو diamond sponsor بەشدارین وێستای و زۆر زۆریشمان پێ خۆشە چکە گەنجەکانی خۆمان هاتوون و بەشداری event ەکە ئەکەن و هیوادارین ئەم سپۆنسەری ئێمە هاوکارێک بێ بۆ ئەوەی گەنجەکانمان لە کۆمەڵگایە بەرەو پێشەوە بڕۆن و event ی international زیاتر بناسن.